سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرانی ئازیز و خۆشەویست، من ئیبراهیم زیادم، پێخۆشحاڵم جارێکی دیکەش لە پرۆگرامی مایکی پەیام بە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. ئەمجارەیان لە قەزای سەید سادقین گفتوگۆ لەگەڵ بەشێ لە هاوڵاتیانی ئەم شارە دەکەم دەربارەی هاوڕێیەتی، لێیان دەپرسم لە ڕۆژگاری ئەمڕۆماندا پێویستە هاوڕێیەتی چێ بکەین و چەندێک گرینگە و کەسانەی کە هاوڕێتیان دەکەین لەسەر بنەمای دینداری بێ بۆ ئەوەی پەشیمان نەبینەوە. چونکە زۆر جاران هاوڕێ کاریگەری لەسەر ڕەفتار و بیرکردنەوەمان هەیە، زۆر کەسمان دیتیە و زۆر کەسمان زانیە بەهۆی هاوڕێیەکەیەوە ڕەفتاری گۆڕایە، ژیانی باشتر بووە، ئاکارەکانی بەرەو باشتر چووە و بە پێچەوانەشەوە. جا من ئەمڕۆ لەسەر گرنگی هاوڕێیەتی گفتوگۆ لەگەڵ بەشێ لە هاوڵاتیانی قەزای سەید سادق دەکەم، بەیەکەوە بینەر و بیسەر بن با بزانم ئەوان دەربارەی هاوڕێیەتی چی دەڵێن، لەگەڵمانا بن. خەڵکانێک هەیە ئیستفادەی زۆر لێکەی، هاوەڵی باش بۆ قیامەتیش باش، کۆمەڵە خەڵک هەیە شەفاعەتکارە بۆ ڕەفیقەکەی لە ڕۆژی قیامەت. هاوڕێیەتی زیاتر لە کەسە نزیکەکانی خۆتا بەدی بکەی وەک لەوەی کە دوورتر بێ، لەبری هەر ئەوان بەکار. عاشقم بەو ئاوڕێیە کە نزیک بە مزگەوت بێ بەخوا. خۆشەویستی من ئەو کەسەیە کە ڕوو لە مزگەوتە ئیتر ڕوو لە هیچ کەسێکی تر ناکات. ئینسانی خراپ دائیمەن ئینسان زەرەری لێ ئەبینێ لەبەرئەوە ئینسان هەتا پێی بکرێ لە ئینسانی خراپ دوور کەوێتەوە باشترە. لەم ڕۆژگارە بێ هاوڕێ کەم و هەبێت چونکە ئەگەر هاوڕێی زۆر و هەبێ تووشی کێشە ئەبیت یان سیقە ناتوانی دروست کەی یان لە هەموو کەسێک بزانی کە باش بێ یان خراپ. هەر کەسێک چاک بوو چاکە لەگەلیا هەر کەش خراپ بوو دووری لێی بگرن. سلام علیکم. مادی نەبن ئەحواڵتان باشن؟ ئێوە چی یەکترین؟ وەڵا خزمن؟ بەڵێ خزمین. بووینە برادەری یەکتریش؟ ئارە وەڵا برادەری یەکتریش. باشە کو بوونە برادەری یەکتری؟ یەعنی چۆن؟ یەعنی کو بوونە ڕەفیقی یەک، هاوڕێی یەک؟ هەر لە مناڵیەوە هەر خەڵکی دێیەکین، دووهەمیش هەم ڕەفیقین، هەر وەکو قەومایەتیش قەومی نزیکین. ئارە وەڵا. ئەو هاوڕێیەی تو چ سیفەتێکی تێدایە زۆر درت پێ خۆش بوو؟ وەڵاهی سیفەتەکەی زانی چیە؟ سیفەتەکەی ئەوەیە یەک قەومایەتیمان بەقوەتە، ئەچینە ماڵی یەک، حورمەت لە یەک ئەگرین، تا ئیسە ئەوەمان تیا ماوە سوپاس بۆ خوا، ئیتر ئەوە هەموو شتێکە بۆ ئێمە. سوپاس بۆ خوا. هەر لە منداڵیەوە هاوڕێ یەکترن؟ بەڵێ ئەرەوەڵا. زۆر باشە. هاوڕێ دەبێ چۆن بێ بۆ هاوڕێکەی خۆی؟ وەڵا هاوڕێ بێ سفەتێکی تیا بێ هاوڕێیەتی ئینا شتێکی تیا نەبێ وەفا بی گەر وەفا نەبی مانای هاوڕێتیەکە هیچ. ئەوانەی تۆ ڕەفیقاتیان دەکەی ئینسانی بۆ وەفان؟ وەڵا وەفان و ئەوە وەفان ئیتر نازانم ئەگەر لەوەلا لە. تۆ بۆیان بۆ وەفا بووی؟ وەڵا بێ منەت ئەوە مەرێ خوا خۆی بزانێ ئەرەوەڵا. لەم ڕۆژگارەدا دۆزینەوەی هاوڕێ سەخت نییە؟ وەڵا بێ منەت بەرەوەڵا. سەختە؟ ئەرەوەڵا. باشە تۆ بۆچی دەڵێی سەختە؟ وەڵاهی زانی بۆ ئەمڕۆ زروفێکی وا کەوتوین ڕەفاقەتی کەم بووە ئیسە من ڕەفیقی تۆم ئەوسا ڕەفاقەتی چاک بوو قەوم هەبوو ڕێز هەبوو شەرم هەبوو ئەدەب بوو بەڵام ئێسا من لەوانەیە ڕەفیقی تۆ بم لە پەنای ڕەفاقەتێکەوە خیانەتیش لێکەم. یانی ئەوەش هەیە؟ ئەی تەبعەن زۆر ئەوە بینیومە من بە چاوی خۆشم بینیومە بەداخەوە. بابزانم هاوڕێی تۆ کێیە؟ هاوڕێی من کێیە؟ چ جۆرە کەسێکە؟ لەم ڕۆژگارە هاوڕێ جۆری زۆرە بڵێم هاوڕێم نییە هاوڕێم زۆرە بەڵام هەموو هاوڕێک ئەو هاوڕێ نییە من براکەم هاوڕێمە. براکەت؟ براکەم هاوڕێمە. باشە چۆن لەگەڵ براکەی خۆت بوویە هاوڕێ؟ چۆن لەگەڵ براکەم بووم بە هاوڕێ؟ محیبەت و ڕێز لەیەکگرتن و ئەمانە. لە ڕۆژگاری ئەمڕۆماندا پێویستە چێ بکەین هاوڕێی خۆمان؟ کەسێکی مسوڵمان، کەسێکی لە خوا ترس، کەسێک کە لە خوا بترسێ، ئەزانی بۆ؟ کەسێک کە لە خوا ترسا سەیری ناموسی ناکا. هاوڕێیە، بەوەفایە، کەسێک کە بە هاوڕێی خۆ لە خوا بترسێ. چاوی من سەرچاوم. چەند. هاوڕێت هەیە؟ وەڵایی تەقریبەن شەش حەوت هاوڕێ هەرەونە. وەکو هاوڕێک ئەوەی کە لەگەڵ یا بم و تێکەڵاو بم لەگەڵ یا بەڵام وەکو ئەوەی کە خەڵکێکی تریش هەیە لە دوورەوە هەر برا دەرە بەڵام وەکو ئەوانە نییە کە نزیکن لێمەوە. ئەوانەی لە تو نێزیکن بەڵێ. مواسەفاتەکەیان چییە؟ یانی لەبەر چ کردیتە برادەری خۆت؟ چ ڕەوشتێکیان تیایە؟ وەڵایی لەبەر ڕەوشت بەرزیانە خەڵک بە زۆری خزم و کەسەکانن با بڵێین خەڵکێکی ڕێک و پێکن لێیان ئەمینم خەڵکێکی دەست پاکن خەڵکێکی دەم پاکن لەبەرئەوە منیش حەزم بە ڕەفیقایەتیان هەیە. تا چەند گرینگە ئینسانێک بکەینە هاوڕێی خۆمان دەم پاک بێ دەست پاک بێ داوێن پاک بێ لە خواترس بێ ڕێگای ڕاستمان نیشان دا. زۆر زەرورە چونکە ئینسان لەگەڵ خەڵکی باش هەڵسوکەوت کا قەت زەرەر ناکا هەمیشە سوودی لێ ئەبینێ بەڵام ئینسانی خراپ دائیمەن ئینسان زەرەری لێ ئەبینێ لەبەرئەوە ئینسان هەتا پێی بکرێ لە ئینسانی خراپ دوور کەوێتەوە باشترە. هاوڕێکانت لە تەنگانە بە کەلکت هاتینە؟ بەڵێ بەڵێ ئەرەوەڵا زۆر جار پێویستم پێیان بووبێ بە دەمەوە هاتوون. یانی پێویستت پێ بوو بە دەمەوە هاتوون؟ بەڵێ قوربان گیان. زۆر باشە. جاران چ برادەرەکت لۆ خۆت هەردەبژارد کاتێک گەنج بووی لاو بی؟ وەڵای ئەو کاتانەی کە بڵێین گەنج بووین و لاو بووین ئەو کاتانەش هەر زیاتر من لەگەڵ خزم و کەسەکانی خۆما تێکەڵاو بووم هەر خەڵکی چاک و ڕەوشت بەرزم هەڵبژاردووە بەڕاستی لەگەڵ خەڵکی خراپا دایمەن خۆم لێ دوور گرتووە ئەرە وەڵا وتومە حەزم کردو لەگەڵ کەسێکا بم یەکەم خواناس بێ لەبەرو ئینسانی خواناس دایمەن سوودی هەیە بۆ دەوروبەرەکەی و زیانی نییە بۆی. لەبەرئەوە دایمەن لەگەڵ خەڵکی باش هەڵسوکەوتم کردووە. کەس هەبووە هاوڕێیەتیت کردبی لێی پەشیمان ببیەوە؟ نەخێر نەوەڵا نەوەڵا نەمبووە. من تەبعەن هاوڕێم کەمە وەکو ئەوەی کە بڵێم هاوڕێی زۆر ناگرم بەڵام ئەو هاوڕێیانەی کە یگرم خەڵکێکە سیقەم پێیانە خەڵکێکە ینی کەیان بەمە ماڵەوە لێیان ناترسم خەڵکێکی بە ڕەوشتە خەڵکێکی چاکە خەڵکێکە کە ینی سیقەم پێیانە. دەی سپاست دەکەم بێوەی بی شاڵە قوربان قوربان. باشی پۆلی چەندی؟ سێ. پۆلی سێی؟ لە قوتابخانەیان چۆنی؟ وەڵا باشم. تۆ هاوڕێت هەیە؟ ئا. چەند هاوڕێت هەیە؟ وەڵا جاری وایە دووە جاری وایە سێ. ئاها ئەو دوو سێیە چەندێک ئەتوو ئیسفادەت لە بۆیان هەیە چەندەک لەگەڵیان دڵخۆشی؟ وەڵا زۆر باشن. باشن؟ ئا. دڵت پێیان خۆشە؟ ئا. دەی ئاخۆ سەرکەوتوو بن. بخوێنە تاوەکو سەرکەوتوو بی باشە باش. هاوڕێتی کەسی باش بکە هەم ئەتوو ئیسفادەیان لێ بکەی هەمان هەمیش ئەوان ئیسفادە لێ بکەن. ئەوان زۆر باشن بۆ من منیش بۆ ئەوان باشم. دەی سەرکەوتوو بی یاخوا دەستت خۆش بێ. مادی نەبی ئەحواڵت دۆخە چ بکەین کوی ساعت کوا باشیش کن برادەرایەتی چێ دەکەیت و ینی چۆن هاوڕایەتی چێ دەکەی وەڵایی هاوڕێتایەتی وڵی کەسی وا هاوڕێتایەتی ناکەم لەگەڵ مناڵەکانی خۆمان بۆ هاوڕێت نییە وڵای هاوڕێ هەم لە سەردەمی مەک گەنجی بڵین مەکتەبە هەم بوو ئەی ئێستا ئیستە بەخوا نیمە بڵێن هەر لەگەڵ مناڵەکانی خۆمە. باشە ئەخە ئێستا لەبەر چ نیتت؟ وەڵایی تەمەنێک مەبەستم ئای چ مەبەست هاوڕێی چۆن؟ مەبەستم هاوڕێت هەبێ بۆ نمونە لە کاتی تەنگانە بە کەلکت بێ سەردانی بکەی بچیە ماڵی بێتە ماڵت. وەڵایی نیمە ئەوەتەی بڵێن خێزانم پێکهێنا نیمە بەڵام بەس کاتی خۆی لە سەردەمی مەک مەکتەبا بوو. بۆ هاوڕێی بە وەفا نەماوە چیە؟ وەڵایی کە ئینسان ژنی هێنا ئەچێتە قۆناخێکی کەوە کە چویتە قۆناخەکەی تر مەشغەڵەتی ژیان و بەس ئیتر لەگەڵ ژیان پێش ژن هینانی هاوڕێت هەبوو؟ بەڵێ بەڵێ لە مەکتەبا هەم بوو هەروەڵا لە کەسابەتە بڵێین شەریکمان هەبوو شەریکمان هەبوو بەیەکەوە. کە ژنت هینا نەما؟ نەوەڵا نەماوە هەروەڵا با قوربانم بێ یاخوا. چەند هاوڕێت هەیە؟ یەک هاوڕێم هەیە با بڵێ کە ئێستا مەوجود بێت ئەوانەی تری با بڵێ لە جامیعە و دوور کەوتینەتەوە لە یەکتری. ئێستا یەک هاوڕێت هەیە؟ بەڵێ. ئەو هاوڕێیە چ سیفەتێکی تێدایە زۆر دڵت پێ خۆشە؟ بەوەفایە. بەوەفایە و هاوڕێی تەنگانەیە. چۆن دەزانی بەوەفایە و هاوڕێی تەنگانەیە؟ لە تەنگانەیا لەگەڵم بووە و لە ناڕەحەتیەکانا لەگەڵم بووە. یانی ناڕەحەتیت بەسەردا هاتووە لەگەڵت بووە؟ بەڵێ لەخوا بەزیاد. زۆر باشە. لەم ڕۆژگارەی ئەمڕۆماندا کێ هەڵبژێرین، کێ بکەین بە هاوڕێی خۆمان؟ ئینسانێک کە بەوەفا بێ بەرامبەرت، لە کاتی تەنگانەیا لەگەڵتا بێ، مەشاکیلێکت بەسەر یەت، دڵنەواییەکت بکا هیچ نەبێ، بەو شێوازە لەگەڵت بێ ئیتر بۆی دەرەکەوێ. هاوڕێ بۆ مرۆڤ گرینگە؟ بە تەئکید ئەرەوەڵا گرنگە، بەڵام ئێستا من بە حوکمی ئێمە خۆمان لە خوا بەزیاد بە چوار برا بووین، باوکیشم هەمووان پێکەوە هاوڕێین ئیتر. هاوڕێتی زیاتر لە کەسە نزیکەکانی خۆتا بەدی بکەی وەک لەوەی کە دوورتر بێ لەبری هەر ئەوان بەکەڵکی یانی ئێستا لەگە برایەکەی خۆت بیە برا و برادەر. بەڵێ لە خوا بەزیادە. لەم ڕۆژگارەماندا چی بکەینە هاوڕێی خۆمان؟ وەڵا ئەو کەسانەی کە ڕاستگۆن لەگەڵتا. چەند هاوڕێت هەیە؟ هاوڕێ کەم. کەم. دووسێ هاوڕێم هەیە. ئەو دووسێ هاوڕێیە مواسەفاتیان چییە؟ لۆ کردیتە برادەری خۆت؟ ڕاستگۆیی باشترین شتە بۆ ئەوەی کە بیکەیتە هاوڕێی خۆ. چەند ساڵە هاوڕێی تۆن؟ وەڵا لە زۆر هاوڕێ من هیچ خراپەیەکم لێ بەدی نەکردوون. چەندە گرینگە هاوڕێکان بەرامبەر یەکتری بەوەفا بن، ڕاستگۆ بن، دەستپاک بن، دایەن پاک بن، دڵسۆز بن. ڕاستگۆ کە ئەو کەسەیە کە ڕاستگۆ بوو ئەوە دەستپاک و داوێن پاکە، چونکو درۆ درۆ سەرچاوەیە بۆ هەموو تاوانێک. پێت وانی ئەوانەی لەسەر بنەمای دینداری بوونە هاوڕێ یەکتری قەت درۆ لەگەڵ یەکتری ناکەن؟ زۆر ڕاستە هەر کەسێ لەسەر دینداری بوو بۆ هاوڕێت ئەوە کەسێکە ڕاستگۆیە چونکم ڕاستگۆی لە دینۆ سەرچاوەی گرتووە. سپاست دەکەم. با بزانم چەند هاوڕێت هەیە؟ وەڵایی کەم. وەڵاهی هاوڕێ خۆی ئەبێ هاوڕێ ئەونە بتانی کە هاوڕێ هەبێ کە بتانی بیبەی بەڕێوە من لە ژیانی خۆما هاوڕێم کەمە تقریبا ئەتوانم بڵێم یەک دوو هاوڕێم هەیە کە زۆر زۆر تێکەڵن لەگەڵما و زۆر زۆر متمانەیان پێکەم و کە سیقەی ئەوەی پێ بکەی ناوی بنێی هاوڕێ. زۆر بەیەکەوەن؟ ئەرەوەڵا ئەتوانم بڵێم ڕەنگە بەس بۆ خەو پێکەوە نەبین ئەگینا هەموو کاتەکان زۆربەی کاتەکان پێکەوەین ئیش و کارمان هەر پێکەوەیە ئەگەر پێکەوەش نەبین بەردەوام ئاگامان لە یەکە. چەند تۆ ئامۆژگاری هاوڕێکەت دەکەی بۆ ئەوەی خوا نەخواستە ڕێگایەکی هەڵە نەگری و ئەویش بە هەمان شێوە؟ وەڵڵاهی ڕێگای هەڵە خۆ یەعنی سەیرەکەین ئێمە لە سەردەمێکاین لە کاتێکاین کە چۆنەڵێی ڕۆژانە هەڵە زۆر ڕوو ئەدا زۆر کات چۆنەڵێی بەهۆی حاڵەتێکی پەلە پەلی یان تووڕە بوونێکە یان شتێکە یەعنی ئەبێ سەبر و تەحامل و هەبێ هەرچەند خۆم تۆزێ سەبر و تەحاملم کەمە بەڵام هەتا تەحامل و زیاتر بێ ڕەنگە بڵێم کێشە و گرفت و کەمترە بێت. زۆر جار مادەم برادەرەکان ناڵێن کاکە عەسەبی مەبە دوایە پەشیمان دەبیەوە. بەرەوەڵا من خۆم ئەم یەعنی برادەرێکم کە زۆر زۆر تێکەڵم لەگەڵیا وە زۆر زۆرم خۆشەوێ لێرەشەوە سڵاو ڕێزم هەیە بۆی کاکە مالیک زۆر زۆر ئامۆژگاری مەکە وە قسەکانیشی تەواوە بەڵام یەعنی حاڵەتەکان زۆر کات ناتوانی مسەیتەر بی بەسەر ئەو توڕەییە هەرچەند هەتا بتوانی مسەیتەر بی بەسەر توڕەیەکەتا ڕەنگە بڵێم شتێکی باشەکەی و سەرکەوتووە بی و بەرەوەڵا بەردەوام ئامۆژگاری مەکە. چەند گرینگە ئەو کەسەی کە هاوڕێیەتی دەکەی هەمیشە ئامۆژگاریت بکا ڕێی ڕاستت نیشان بدا ڕێنوێنیت بکا بۆ نمونە لەسەر ئەساسێکی دینداری ئێوە هاوڕێیەتی یەکتری بکەن ڕاستگۆ و بەوەفا بن بەرامبەر یەکتری، چاوتان لە ناموسی یەکتری نەبێت. وەڵڵاهی هاوڕێیەتی یەعنی لە ڕۆژگاری ئەمڕۆ ئەتوانم بڵێم زۆربەی بۆ بە مەسڵەحەت و بەرژەوەندی یەعنی زۆربەی هاوڕێیەتیەکان بەڵام سوپاس بۆ خوا هاوڕێیەتی ئەوەش ماوە کە بتوانی سیقەی پێ بکەی بتوانی متمانەی پێ بکەی کە بێتە ماڵ کە چاوی لە شەرەف و ناموستەوە نەبێ تۆ بچیتە ماڵێ یەعنی ئەمە خۆی ئەتوانم بڵێم خاڵێکی زۆر زۆر گرنگە لە زروفی ئەمڕۆ لە سەردەمی ئەمڕۆ ئەمە کەم بۆتەوە چونکە زۆربەی هاوڕێیەتی بۆ بە بەرژەوەندی یەعنی بەرژەوەندی مادی بێ بەرژەوەندیەکی کە بێ وای کردووە کە سیقە و متمانە لە بەینی هاوڕێیەتی و لە بەینی برادەرا کەم بێتەوە بەڵام الحمدللە ئەتوانم بڵێم ئێمە من وەکو خۆم لە ژیانی خۆما ئەو قۆناغەمان تێپەڕانوو و ئەو پلەمان تێپەڕاندووە کە بکاتە ئەوەی کە ئێمە لەبەر مەسڵەحەتێ لەبەر شتێکی مادی لەگەڵێکا بین یان خوانەخواسە خوانەخواسە کە چاومان لە شەرەف و ناموسی یەکەوە بێ ئەتوانم بڵێم ئەوە لە ژیانی ئێمە ئەو قۆناغەمان زۆر زۆر تێپەڕاندووە. پێدوانی ئەوانەی هاوڕێیەتی مەسڵەحەت دەکەن لە پێناو بەرژەوەندییەکدا هاوڕێتیەکەیان تەمەنی درێژ نییە تەمەنی کورتە؟ وەڵڵایی بێگومان وایە، هاوڕێیەتی کە تۆ لەسەر ئەساسێکی مادی یان شتێک کە بونیادی بنێی قەناعەتم نییە کە تەمەنی درێژ بێ. یان زۆر کات هاوڕێ چۆنەڵی لە تۆ لە زانکۆی یان لە مەکتەبی لە خوێندنگەی لە شوێنێکی هاوڕێیەتیەکان ئەوانە زۆر کات تۆ بەهۆی ئەوەی کە لە یەک شوێن ئەخوێنن لەسەر ئەساسی ئەوە هاوڕێتێکە دروستەبێ یان لە مەکتەبێکی لە شوێنێکی یان لە دایرەیەکی ئەو هاوڕێتیانە یان سەیرەکەی وەکو خۆت وتو لەسەر مەسڵەحەتی مادی بێ یان بەرژەوەندیەک بێ ئەو ئەو هاوڕێتیانە پەیوەندیەکەی قەناعەتم وایە کە کورت مەودا بێ بەڵام هاوڕێتی کە تۆ سەیرەکەی لەسەر ئەساسی چۆنەڵی دینداری بێ لەسەر ئەساسی بەبێ هیچ مەسڵەحەتێکی مادی هیچ بەرژەوەندیەک بێ لەسەر ئەساسی ئەوانە بنیات بنرێ ئەتوانم بڵێم مەودایەکی زۆر زۆر دوور و درێژ ئەڕوات کە من خۆم ئێستا حالیەن لەو پەیوەندیە یعنی ئەتوانم بڵێم لە پۆلی یەکی ئیبتیدایی وە هاتا ئەم دەقە هاوڕێین دڵێشانیشی تێکەوتووە بەڵام قەناعەت قەناعەتم وایە باشیەکە لەوەیە هەتا من. ئێستا گە هاوڕێکەت پێویستی بە پارە بێت بەڵێ هەتاکوو چەند بڕە پارە ئامادەی پێی بەخشی بیدەیێ؟ وەڵاهی یەعنی ئەوە ڕەقەمێکە کە ناتوانم ڕەقەمەکەی بۆ دەستنیشان بکەم بۆی دیاری بکەم بەڵام ئەگەر بکەوێتە ئەو حاڵەتەوە خانوو سەیارە هەموو شتێکی بۆ ئەفرۆشم حتا بگاتە ئەو حاڵەتەی هەموو ئەوەی کە من بتوانم لەم سەر عەرزی خوا یعنی بتوانم بڵێم بڕۆم لەبەر درگای مزگەوتیشا هینی بۆ ڕابخەم ئەتوانم ئەوشی بۆ بکەم. ئەونە متمانە و خۆشەویستی لە نێوانمانا هەیە. یاڕەبی هەر خۆشەویستی لەسەر بنەمای دینداری بەردەوام بی لە نێوانتان و بەرەکەتی تێ بکەوی ان شاءاللە خوای گەورە تەمەنی تۆ و هاوڕێکەشت پڕ بەرەکەت بکاتن تەمەنتان درێژ بێ یاخوا سپاست دەکەم دەستت خۆش بێ. بابزانم تۆ چەند هاوڕێت هەیە؟ من هەمیشە هاوڕێم نەبووە. نەتبووە؟ نەتبووە. بۆچی؟ وەڵڵاهی هاوڕێی کۆن باش بوو بەڵام هاوڕێی ئیسە مەسڵەحەتە. مەسڵەحەتە؟ بەڵێ. یانی بەسەرت هاتووە؟ بەسەرم هاتووە بەڵام هاوڕێم نی نەبووە و ناشم بێت. ئەی بۆ هەوڵت نەداوە تۆ هاوڕێیەکی باش بی بۆ بەرامبەرەکەت؟ هەوڵت داوە یان؟ هاوڕێی ئەتوانی هاوڕێکی باش بی بۆ بەرامبەرەکە بەس من هەر حەزم لە هاوڕێتی هەر نەکردووە هی کەس هەتا ئێستا کەسی نەیداوە لەو درگام بڵێ من هاوڕێی کاک فڵان کەسم هاتووم بۆ لای. باشە مەرجت قورسە یان لەبەر چ هاوڕێتی خەڵک چی ناکەی هاوڕێت نییە؟ زیاتر هەر حەزم لە تەنیاییە. حەزت لە تەنیاییە؟ تەنیاییە ئەدی ئێمە لە ئەم بیاوانە لە خزمەتیانە دانیشم کەس پێم ناڵێ ئەو هاوڕێمە. وەڵا. یانی هاوڕێ بۆ مرۆڤ گرینگ نییە؟ هاوڕێ بۆ مرۆڤ زۆر گرنگە لەبەرئەوەی هاوڕێ لە براش لە پێشترە بەڵام من هەر بوابم حەزم لێی نەبووە. هەر حەز لە تەنهایی؟ هەر حەزم لە تەنیاییە. بۆ پرۆسەی هاوسەرگیریت پێکی نایە؟ بەڵێ. لەگەر هاوسەرەکەی خۆت بە هاوڕێ؟ بەس لەگەڵ ئەوە. وەنیە؟ بەس لەگەڵ ئەوە. باشی؟ دەستت ماچەکەم سوپاس. ئەمن دەستت ماچ دەکەم چۆنی؟ بە ساقەی دڵم بە ساقەی دڵم چاوەکەی منی. تۆ هەمیشە ئاوا ڕووخۆشی؟ من لە خزمەتام. خزمەت لێمەوە. بە ساقەی و دڵە جوانە بم. قوربانت بم. باسی هاوڕێیەتی دەکەم. هاوڕێیەتی بۆ مرۆڤ چەندێ گرینگە؟ وەڵای هاوڕێ تا هاوڕێیە برا جوانەکەم. هاوڕێ هەیە چاکە هاوڕێش دوشمنی ئینسانە. وایە وا نییە؟ دتاڵ. باشە ئێمە بە تایبەتی لەم ڕۆژگارەی ئەمڕۆدا چ جۆرە کەسێک بکەینە هاوڕێی خۆمان؟ وەڵای ئەبێ معامەلە لەگەڵ یەکەی بزانی ئەو ئینسانە لە معامەلە ئەگەر ڕاست دەرهات ئەگەر چاک بوو ئەوە هاوڕێی بکە ئەگەر چاکیش دەرنا تاڵ. ئێوە لە گەنجێتیە هاوڕێی کێتان دەکرد هاوڕێکانتان کوو بوو؟ وەڵای من هاوڕێی هیچ کەسم نەکردووە ئەرە وەڵا. لۆ نەتکردیە؟ بەخاتر ئەوە من هاوڕێ کەسم نەکردووە هەچێ دیومە هاوڕێ زەلامیش دری کردووە خراپ دەراتووە ئیتر من دوورم لە هەموو کەسێ گرتووە تا. ئەی چەندەک ئێمە با ببینە نمونەکی جوان لۆ بەرامبەرەکەمان ببینە هاوڕێیەکی بەوەفا ناکرێت؟ ئەکرێت بەس من چم وت بە برات برای جوانم ئەبێ تۆ ئەو زەلامە بناسیت جا هاوڕێی بکەیت و لەگەلیا بیت وایە وان نییە وەختێ نەیناسیت لەگەل چیا هاوڕێی یەکیت؟ منداڵت هەیە وایە؟ بەڵێ. ئەی چی بەوان دەرێی دەربارەی هاوڕێیەتی و برا؟ من دەڵێم برای جوانم هەر کەسێک چاک بوو چاکە بکە لەگەلیا هەر کەش خراپ بوو دووری لێی بگرە. بابزانم ئێوە چەند هاوڕێتان هەیە؟ وەڵایی من هاوڕێکانم بەپێی یانی. کەمن. بۆ ژمارەیان کەمە؟ لەم ڕۆژگارە بێ هاوڕێ کەم و هەبێت چونکە ئەگەر هاوڕێی زۆر و هەبێ تووشی کێشە بیت یان سیقە ناتوانانی دروستکەی یان لە هەموو کەسێک بزانی کە باش بێ یان خراپ. باشە ئەو کەسەی هاوڕێیەتی دەکەی دەبێ چ سیفاتێکی هەبێ؟ بە وەفا بێ یەکەم شت دووەم شتیش سیقەی ئەوە هەبێ کە قسەی لەگەڵ بکەیت و بتوانی ئەو شتەی لەناو دڵتا هەیە یان لەگەڵ ئەو کەسە گفتوگۆ بکەی. باشە ئەو کەسەی کە هاوڕێیەتیت کردیە یان با بڵێم هیچ کەسەکە بوو هاوڕێیەتیت کردبی دوایە پەشیمان ببی و برێ خۆزگە هاوڕێیەتیم نەکردبایە؟ نا چونکە خۆم ئەزانم هاوڕێتی کێ ئەکەم یان کەسەکان ئەناسم کاتێ تێکەڵی ئەو کەسە بم ئەزانم بایی چۆنە یان زۆر تێکەڵی نابم. ئەمەیان خوشکتە هەمیشە هاوڕێتە؟ نا خوشک تەبعەن هاوڕێ. هەیە لەگەڵ خوشکەکەشی بۆتە هاوڕێ بابزانم ئێوە وان؟ وەڵایی لە خوا بەزیابێ باش یانی خوشکایەتیمان باشە هاوڕێین. چەند گرینگە تۆ ببی هاوڕێیەکی بەوەفا زۆر جاران گلەیی دەکرێت دەگوترێ هاوڕێی بەوەفا نەماوە چەند گرینگە خۆت ببیە نمونەیەکی باش. هاوڕێی بەوەفا نەماوە زیاتر هەڵبژاردنەکان یانی مرۆڤ دایمە بێ بزانێت کێ هەڵەبژێرێ بە هاوڕێی خۆی سیقەیانیش بە هەموو کەسێ نادرێ. یەعنی ئەوە بە پێی ئەزموون بە پێی تەجروبە ئینسان ئەگاتە ئەو خاڵە یەعنی سەرەتا لەوە چێ لە هەرزەکاریا ئەو شتانە نەخوێنیتەوە بەڵام بە پێی تەجروبە بە پێی ئەوانەی کە ئەی بە سەرتا یەت تر ئەزانی کە بێ بزانی کێ هەڵەبژێری. کەسە بۆ لە هاوڕێیەتی پەشیمان ببیەوە؟ وەڵا شوکر بۆ خوا ئەگەر خراپیش بووبن پەشیمان نیم چونکە من دەرزێکم وەرگرتووە یان ئیتر حەزەرێکم کردووە یان شتێ فێر بووم کە ئەونە دڵپاک یان دڵساف نەبی بەرامبەر بە هەموو کەس هەموو کەسە شایەنی ئەوە نییە هەموو کەسە شایەنی هەنێ جار مەرحەباییش نییە. بابزانم تۆ هاوڕێت هەیە؟ بەڵێ. چەند هاوڕێت هەیە؟ بە سەدەها هاوڕێم هەیە بەڵام لە ناویانە هەڵبژاردەی تایبەتم هەیە. هاوڕێکانی تۆ چۆنن؟ هاوڕێی چاک و سەلامەت و بێوەی و دەستپاک و باش. شانازی بە هاوڕێکانی خۆتەوە دەکەی؟ زۆریش. زۆریش. باش. لەم ڕۆژگارەی ئێستاماندا چ جۆرە کەسێک هەڵبژێرین بیکەین بە هاوڕێی خۆمان؟ هاتوچۆمان هەبێ، بێتە ماڵمان، بچینە ماڵیان، وەسیقەی کولیمان پێ بێ، چۆن هەڵیبژێرین؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموێ، لا تصاحب الا مؤمنا ولا یاکل الطعام الا التقی. هاوەڕی هاوەڵی هیچ کەسێ مەکەن ئیلا کەسێ ئیماندار نەبێ، نانیش مەدەن بە کەس کە کەسێک بێ ئیماندار. ئیتر ئەمە ئیسفادەی لێکەیت و سەلامەتی لە دەست و لە زمانیش. بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم دەفەرموێ هاوڵاتی یان هاوڕێیەتی کەسانێک بکەن کە دیندار بن لەبەر چ؟ لەبەرئەوەی یەتە ماڵ و چاوی لە حەرامی تۆ حەڵاڵ و حەرامی تۆ پارێزێ دەست پاکە سەیری ماڵ و ناموس و ناکا ڕەفیقێکە بە مانای ئەوەی کە تۆ ئیعتیمادی بکەیتە سەر ئیسفادەی لێ بکەیت و زەرەر و لێ نەدا. ئەوان عەفوم کە ئەوانەی کە لەسەر بنەمای دینداری هاوڕێی یەکترین ڕەنگە لە پەنهانی دوعای خێریش بۆ یەکتری بکەن. خەڵکانێک هەیە ئیسفادەی زۆر لێکەی هاوەڵی باش بۆ قیامەتیش باش کۆمەڵە خەڵک هەیە شەفاعەتکارە بۆ ڕەفیقەکەی لە ڕۆژی قیامەت حتا پرسیار دەکرێت لە قیامەتە ئایا فڵان کەس کوا ئەڵێن وەڵا لە جەهەنم ئەڵێ چۆن شتی وابێ ئەو ئاوا ئامۆژگاری کردن پیاوێکی بەڕێز و ئاوایە ناچم هەتا نەچم شەفاعەتی بۆ کەسە نەکەم برای مسلمان بۆ برای مسلمان ئیماندار بە تایبەتی ئیماندار بازنێکی تایبەتە مسلمانیش بازنێکی تایبەت و ئیحسانیش بازنێکی تایبەت هەمووی پلەبەندیە پلەی مسلمان هەمووی تێتە ناو ئەم بازنە و ساحەوە بەڵام ئیماندار هەڵبژاردەی ناو موسڵمانەکان، بەڵام ئیحسان و چاکەکار ئەو کەسانەن کە هەڵبژاردەی ناو ئیماندارانن و لە ناو موحسینانە ئەوانیش ئەولیا و پیاوچاکانی بەڕێزن. ئەوانەی کە لەسەر بنەمای دینداری هاوڕێیەتی یەکتری دەکەن، ئەگەر هاوڕێیەکەیان بکەوێتە ناڕەحەتییەک، ناخۆشییەک، لە لە تەنگانە بەجێی ناهێڵن، لە ناڕەحەتی بەجێی ناهێڵن، بەڵکو دەستباری دەگرن، هاوکاری دەبن، یارمەتی دەدەن لەو ناڕەحەتی و لەو ناخۆشییە نەجاتی بێت. ئیماندار ئەگەر ڕاستەقینە لەگەڵ یەکا برای یەکتر بێت، وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان، باشترین کەس ئەوەیە کە کەسێک بێ ڕاستگۆ بێت لەگەڵتا. بەڵام مەخابن ئێستا خەڵکانێک هەیە بەس بە ڕووکەش برای تۆیە بەس بە ڕووکەش بەڵام بۆی بکرێت دەگەت لێدات و زەرەرمەندیشە بۆ تو بۆ خۆت و بۆ خانەوادەکەشت. ئەمڕۆ ڕاستگۆیی کەم بۆ تۆ ناڵێین بەعام ئێمە ڕەشبین نین خەڵکێکی باشمان هەیە کە جێگەی سیقە و متمانە لەم شارە لەم وڵاتە لەم سەرزەویە بەڵام چۆن بیدۆزینەوە ئیمامی عومەر ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ لە مەعامەلە و دراوسێتی و هاوسەفەریە سێ مەرحەلەیە ئایا لەم سێ مەرحەلە ئەگەر دەرچوو سەرفرازەوی لەگەڵیا سەربەست دەبیت بە ڕەهایی لە ژیانە لەگەڵ کەسێک ئاژیت کەوا احتیمادی پێ. باش مام حاجی دەستت ماچ دەکەم چۆنی سەلامەتی خوا لێت ڕازی بی یاڕەبی. مامە گیان لەو سەردەمەی برادەرایەتی و هاوڕێیەتی چێ بکەین باشە؟ وەڵا برایەتی لێری ئیسلامە و لێر بەرنامە ئیسلامە بین باشە ئینا لێر هیچ بەرنامەیەکی تران نەبین بەخۆ. مەبەستم وێ هاوڕێیەتی ڕەفیقاتی چێ بکەین باشە؟ وەڵا هین ئینسانی چاک بکەین ئینسانی ڕاستگۆ بکەین. چۆن بزانین ئەو ئینسانە باشە ڕاستگۆیە؟ وەڵاهی ئیتر خۆ دەرەکەوێ بەخوا ڕاستگۆیی دەرەکەوێ بە نەتیجە دەرەکەوێ ئەزانیت خۆت ئەزانیت چ ئینسانی ڕاستگۆیە. تۆ هاوڕێت هەیە؟ ئەرە وەڵا هاوڕێم هەیە. چەند هاوڕێت هەیە؟ وەڵا زۆرم نییە. زۆر نییە. کەم. ئەرە بەخوا. چەند دڵت بۆ هاوڕێیانت خۆشە؟ وەڵا خۆشە هەموو وەختی ئەو هاوڕێیانمە کە ئەزانم هاوڕێی چاکن دڵم پێیان خۆشە. لە چێ لایەن سەردانیان دەکەی؟ ئەرە وەڵا سەردانی یەکتری ئەکەین و خۆشەویستیم هەیە لەگەلیانە و لە مزگەوتا ئەگەین بە یەک دڵخۆشین بە یەکەوە من عاشقم بەو ئاوڕێیە کە نزیک بە مزگەوت بێ بەخوا خۆشەویستی من ئەو کەسەیە کە ڕوو لە مزگەوت کا ئیتر ڕوو لە هیچ کەسێکی تر نەکا هیچ حیزبایەتی و هینێکی تر نەکا. لە چێ مزگەوت پێنج فەرزە نوێژەکان لە مزگەوتە؟ بە ئیزنی خوا پێنج فەرزە نایەڵم یەک نوێژم لە مزگەوت مەگەر بڵێن چی ئەینا هەر نوێژەکانم بە پێنج فەردە لە مزگەوت دەیکەم لە دوو مزگەوت و نزیکم بە ئیزنی خوا لە هەر کەیانە من بەشداریەکەم. کە لە مزگەوت هاوڕێکەت دەبینی باسی چی دەکەن بەیەکەوە؟ وەڵاهی باسی ئیلا ئەوە نەبێ شکرانە بژێری خوا ئەکەین کە خوا ئێمەی وا لە شاخ کردی ئەتوانین بگەڕێین پێنج فەردە بین بۆ مزگەوت بین نوێژەکانمان بکەین. سوپاسی خوای دەوێ. سوپای خوایە بێ بەخوا. خوا سەلامەتت کا. یاخوا بێ وەی بێ یاخوا. لەو سەردەمەی ئێستا هاوڕێیاتی ڕەفیقاتی چێ بکەین باشە؟ هیچ کەسێ کوڕەکەیشو. لۆ؟ کوڕەکەیشی غیانەتی لێکا نییە ئەرە وەڵای نییە. هیچ کەس باش نەما؟ نەوەڵای نەوەڵا بە دەگمەن. بۆ های لێ هات لۆ گەیشتنە ئەو ڕوو؟ وەڵایی ئەزانی چەنێ خۆی تەماع تەماع چەند زۆر بوو نە ڕەحم کەمە بووە ڕەحم چەند کەمە بووە تەماحی کەمە بووە تەماع زۆر یاری کردووە تەماع زیاکە ڕەحم کەمە بێتەوە. باش ئەتوو تەمەنەکەت هەیە پێشتر برادەر ئەوها بوو. تەمەن حەفت کوڕە شەو و ڕۆژ لە یەک جێگا خەوتین ئەو تا بەتانی لێفە بوو بەس ئەمان ئیمڕۆ ئیمڕۆ نەوەڵا خوا لە پاڵ لە پاڵیا بوەستە گوێتە بڕێ بە خۆ نازانێ هەر ئیشی هەر ئیشی پێتە ئیشی پێتە ئیشی پێتە ئەو لێسێ دوایی هەر ناوناسی. هەتا ئیش پێتە دەتناسی. ئەرێ وەڵای من پارەم دا بە زەلام لە جێگەی باوکما بووە. ئالیا پێما 2000 سویسری دوایی هاوردیۆ دەستی ماچ کردم پارەکەم فڕا چی بۆ فڕا وتم وەڵا دێ دەستی ماچ کەم نابێ ئەو لە بەڕێز بوو ئەو زەمانە بەس ئیسە نا ئیسەی خوارد نایداتەوە. ئەدی پێت وانیە ئینسانی دیندار خواناس زۆرە ئێستا هەیە؟ نا نا زۆری تەزویرە بەخوا زۆری تەزویرە تا تۆ ڕقی دابێنە بزانە ئەو بزانە بزانە ئەو دیندارە کە نوێژی کردوە دەست ناکە بە جوێندانیش نییە خەتای خۆی نییە. وازەکە خراپی کردوە. خوا ئاسانی کا. وەڵا خوا ئاسانی ناکا. بۆ؟ وەڵا ئەبێ خەڵک خۆی خۆی چاک کا. خەڵک با خۆی چاک. وەڵا خۆی خۆی چاک کا ئیتر خەڵکی چاک ئەبێ. دە ئینشاڵڵا چاک دەبێ. ئیشا وەڵا ئیشە بزانین چۆنە. ئینشاڵڵا خەڵک چاک دەبێ. کەی کەی؟ ئینشاڵڵا. شەمە کەی شەڵا چییە شەڵا شەڵا. یانی تەواو قەت باش نابی؟ نەوە ناچێ. هەتاوەکو نەی گۆڕانکاریە نەیە بەسەر ئەو خەڵکا و شتێکی لێ نەقۆ بێ و بیر نەکا ئەو بیری لە لافاو و ڕەو ئەوان نەکا مناڵەکەی باوشۆ فڕیا بیری لە گرایی نەکردو ئەچوو گستیە هاڕی ئەی خوا ئیسە بیر لەمەیە کاتەوە. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی کە بینیتان و بیستان سەرنج و تێڕوانینی بەشێ لە هاوڵاتیانی قەزای سەیدسادق بوو لەسەر هاوڕێیەتی. بێگومان لە ڕۆژگاری ئەمڕۆماندا پێویستە ورد بینەوە لەوەی کە چی هەڵدەبژێرین بۆ ئەوەی هاوڕێیەتی بکەین، چونکە گوتراوە هاوڕێیەتی کەسانێک بکە کە لە لای ئەوان شەرم بکەی باسی گوناه و تاوان بکەی، هاوڕێیەتی کەسانێک مەکە کە لە لای ئەوان شەرم بکەی باسی خواپەرستی و عیبادەت بکەی، چونکە هاوڕێ دەتوانێ ڕێگای ڕاستت لێ ون بکا و هەر هاوڕێشە دەتوانێ بتهێنێتە سەر ڕێگای ڕاست و بیرکردنەوەکانت بگۆڕێ کاریگەری لەسەر ڕەفتارت هەبێ. دڵنیام ئێوە هەمووتان هاوڕێی چاک و باشتان هەیە، هاوڕێی بەوەفاتان هەیە، بۆیە بەردەوام بن لە هاوڕێیەتی کردنی ئەو کەسانەی کەوا بەوەفا و دڵسۆزن، دیندارن. خوای گەورە هەموو لایەکتان بپارێزێ. تا پرۆگرامێکی دیکە بە خواتان دەسپێرم. خواتان لەگەڵ.